وەرزی سەرمایە ئاری وەرزی سارد و سەرما ئیتر کڵاوی خوری و دەستکێش و ملپێچ و ئەو بابەتانەی کە بە تایبەت لە خوری دروست کراون خواستێکی زۆری لەسەر ئەبێت ئەمڕۆ خاتوونێکی دەستڕەنگین لامان ئامادەیە ئەو بە کاری ڕستن و چنین هەوڵیاو زۆرێک لە بابەتە جیاوازەکان دروست بکە خاتوو ناسک عوسمان میوانی ئەم تەوەرەی پرۆگرامی ڕۆژێک نوێ خەری بڵم کۆتا تەوەری ئەمڕۆمان زۆر باشە بەخێر بێ خاتوو ناسک بەخێر سەر چاوانمان کارەکانت زۆر جوانن دەستە خۆش بێ ئەوە ئەوە قورسە ئێمە فێری بین ئاوا بیچنین وەکو تۆ. وەڵایی زۆر پیاوەیل ئافرەت جوانتر ئەیچنن. وانیە چۆنە ئەوە یەکەم جار پێچەکانی چۆنە بنچینەکەی گرنگە وایە؟ بەڵێ خۆی لە ئەوەڵەوە کە دامەزرانی تر زیای ئەکەی ئیتر دوای کە ویستە کەمیەکەی تاوانێ ئێستا من بەتەمام ئیشەڵا کڵاوێکتان بۆ بچنم. زۆر باشە تەمای کڵاوێکمان بۆ بچنی. چەند ساڵە سەرقاڵی ئەم کارانەی تۆ ناسکە وەڵای من خان؟ لە ئەوەڵەوە کە دەستم پێکرد هەر بۆ یەعنی کات بەسەربردنی خۆم بوو یەعنی لە ماڵەوەم کە خۆم ژنی ماڵەوەم بەس باشە. دوای لە دەورەیەکا بەشداریم کرد دەورەیەکی سیرامیک بوو لەوێ مامۆستا بەیانم ناسی بەڵێ. ئیتر بەڕاستی پشتگیری کردم و زۆر تەشجیعی کردم کوتی ئێمە گروپ شتمان هەیە لەناو گروپەکەوە یانی بۆ پێشانگا و شتەکان بەشداری بکە لەگەڵمانە. حەزی خۆت هەر وەکو حەزێک لە ماڵەوە بڵێ ها بێ بێتاقەتی خۆم بۆ خۆت دروست بۆ خۆم کردو بەڵێ ئێستا کردوتە بە پیشە ئەمە یانی مەسەلەن خەڵکێک داوات لێ بکا بڵێ خاتوو ناسک فڵانە شتم بۆ بچنە حەزم لە شتێکە کاری چنین بێ بەڵێ بەڵێ کردوتە بە پیشە. ئێستا ناڵێم لەگەڵ خاتوو بەیانە مامۆستا بەیانە دوای ئەوە لەگەڵ سەندیکای کرێکارانە لە سەندیکای کرێکاران زۆر پشتگیرمان بوو. بەڵێ کارەکانت زۆر زۆر جوانن. کارەکانت یەک لە یەک جوانترن خاتوو ناسک لەشت ساغ بێ. خاتوو هەر وەکو شتێکی ئەوە بۆ مناڵ جانتای مناڵە جانتای مناڵ بەڵێ. ئەی خەیتە ئەوە شانی زووتر مناڵ وەختی سەری ساڵە. ئەمە ویستم باسی ئەمە بکەم سەر و زۆر ژێر کەس گرتووتە ئاوە سەر ئاوایە قەینا شتێکی یا شتەکە ها خاتوو نا نا ناسک ئاوایە خاتوو ناسک بەڵێ بەڵێ ئاوە ئەی ئەو پارچەی کە ئیتر لێ ئەم هینانەم زەنگوڵانە وەکو ڕەمزێک هەڵێواسن بە هینەکانەوە بە ئەوەی ئەوە سنەوبەرەکانەوە نەبوو هیچ شتێکی تر بوو هیچ شتێکی کە ئەمە بوو زۆر باشە ئەتوانی ئەمە بیکەی ڕەنگە وتەکەوە. زۆر کەس هەبێ بۆ سەری ساڵ و بۆ هاتنی بەڵێ ساڵی بۆ نوێ سنەوبەرەکان ئامادەکاری بکات هەڵێواسن دار سنەوبەر و ئەم بابەتانە بەڵێ دابنێ هەندێک شتێ لە دەرەوە بیکڕێ کەواتە تۆ خۆت ئەم بابەتانەت دروست کردووە دەستت خۆش بێ زۆر جوان ئەمە چی چی تیا بەکارهێناوە ناسکە خان؟ وەڵا ئەمە هەر سنەوبەری یانی هەر جاری وایە شتێک بەردەست دەکەوێ یانی حازری ئەیکڕی بەس ئیتر خۆ باشە دیزاینیشتی خاتوو بۆ ناسک ئەکەی. ئەمانە ئەم بیرۆکانە چۆن بۆتان یە بۆ نمونە شتێک ئەبینی ئەڵێی شتێکی تری بۆ ئیزافە کەم جاری وا یان شتەکە ئەبینی خۆ بەس یانی خۆ شتێکی تری ئەخەیتە سەر بە فکری خۆ بە دروستی فکری ئەکەی خۆت چۆن بەڵێ بۆ ناو بەڵێ کڵاوی کە لەبەر دەستدایە لەوەچێ بۆ بەڵێ بێ بڵێ با گوڵێکی ئاوای بخەمە سەر بەڵێ وانیە؟ وایە ئەمەش ڕاستە کڵاوی بابە ڕاستەکەی. نوێلە بە بچوکی زۆر دروستی جوانە. کردووە بۆ دەستەکانە کەسیش لای خۆش بێ. جەلالە خۆش یانی بێ. تۆ گەر دارێکی کریسمس لە ماڵەکەی خۆتا بڕازێنیتەوە ئەم شتومەکانەی خاتوو ناسکی پێوەگەی دڵنیا بە بەس خۆت ئەتبێ لە ماڵەوە ڕاستە شتێکی ئەوەندە دەستەکانە جوان و خۆش بێ تایبەتت ئەمەیان چیە کە بەکارت هێناوە بۆ ئەم؟ هەر خوریە. ئەمەش هەر خوریە؟ بەڵێ ئا خوریە. باشە چەنێکە پێیەچێ بۆ ئەوی کە شتێکی ئاوا خنجیلان و وەڵا جوان وا دروست دە کەی؟ دەقە ماشەڵا بە دە چارەکێ دەقە؟ ئا ئەی تێرە وەڵا دەی ئەمە ئاخوا لەشت ئاسانە ساغ کەمە بێ ئا. لەشت بەس ساغ تۆ بێ خەریکی ناسکە خان تۆ چنینەکە و توانی وەلانە با سەرقاڵی بڵێ تۆ هەندێک شت کارەکانت بی. پیشانی بینەرانمان بەین بەڕاستی وەڵا لە لەگەڵ ئەوەڵەوە ناڵم بە سیرامیک دەستم پێکرد بە دوایی سیرامیک؟ ئا گوڵانەم کردووە و نێرگزانە باشە. ئیتر دوایی جوانانەکە ئەمە ئەی گۆرەویە وا بەڵێ نییە؟ بەڵێ. ئاری ئەمەشیان با قسە لەسەر ئەم بابەتەش بکەم ئەمە لە جاجمە چێ وەنیە؟ بەڵێ باشە خۆی ئەمەیان خوری چیە جاری بۆ؟ وا هەیە هەر نات یانی هەر بۆ چنین بەکاری نایەنێ توانی ئەنوا دیزاینی تریشی پێ بکەی ساو گوڵنگە و شتانە زیاتر خەڵک ئەمە حەزی بۆ لێیەتی کوێ بەکاریەت بۆ؟ ئێستا ئەمە ها ئەو دانەی تریشیان ئەو بەڵێ بەڵێ. ئەمەیە؟ ئەوەیان بەڵێ ئا. ئێ ئەمە بۆ چی ئەمە تر بەکاریە؟ وەڵای خەڵک لە ماڵا هەڵیەواسێ بۆ لە جوانی. مەدخەل و شتا هەڵیەواسێ بۆ جوانی بەڵێ. زۆر جوانە دەستت خۆش بێ سەرت خۆش. ناسکە خاتوو سەرقاڵی کارەکەت بە لەگەڵ کارەکەشا با ناوبەناو پرسیاریشت لێ بکەین لەم کارە دەستیانەیە تەنسیق کردن و گونجاندنی ڕەنگیش گرنگە وەنیە؟ بەڵێ ئەرێ وەڵا. تۆ سوود لە چیە بینی بۆی کە دوو ڕەنگ تێکەڵاوی یەک بکەی بۆ نمونە ئێستا ئەمە گۆرەیەکی مناڵانی زۆر بەڵێ. جوانە چۆن ئەم دوو ڕەنگەت تێکەڵ کردووە؟ وەڵای تر ئەمە جاری وا لەسەر خواستی کەسەکانە تۆ بۆ وەڵا جاری وا خۆ دەیکەی جاری واش کەسەکە ئەڵێ فڵان ڕەنگەم بۆ بکە. بەڵێ. زۆر باشە خەڵک تا چەند خواستیان لەسەر ئەم وەڵای کارە خوری دەستیانە و حەز ئەم خوریانە کاری هەیە؟ دەستی هەر زۆر خەڵک ئێستا زۆر حەزی لێیەتی چونکە ئێمە ناڵم ئێستا لەگەڵ سەندیکای کرێکارانین بەڕاستی پشتگیرمانن زۆر بەڵێ. پێشانگا شتمان بۆ کەنەوانێ. ئەنی دایمە هەوڵی ژێن کەم پێشانگانێ ینی شوێن هەیە بە پارەیەکی زۆرە بە زەمان شوێنی بێ بەرامبەر یان پاڵپشتمان بۆ گرن کە دوور بێ لەیلا خان و کاک چالاک و مامۆستا بەیان ئەنی زۆر زۆر پاڵپشتی هەمیشە مامۆستا بەیان هاوکاری تەواوی ئەو خاتوونانە ئەو پیاوە بەڕێزانەیە ئەمانە گوارەیە گوارەیە بەڵێ واتە لە گوێلانە بۆ دانە ناکەیتە ژێتەوە لە بەرنامەیە نابێ؟ ئادەی بێنە با بزانم بزانە دوانی لێ هەڵبژێرە لەگەڵ لەگەڵ شتەکانی منی شاخە ناگونجێ ئاری بەخوا. قەی چێکە تۆ دوو ڕەنگ تاقی کەرەوە تا من ئا ئەمە زۆر باشە بۆ هاوکارانم لە سەوت ئاری هەر کاتێ هەر گوارەیەک ئەکەمە گوێم ئەڵێن تەقەی زۆری ئەمانەی چیتر تەقە و شتی نایە تەقەشی نایە و ئەمە چێ خاتوو پشتێنە زۆر زۆر جوانە مێخەک و زۆر بەڵێ هینەکەی ینی ناوقەیەکەیم بە خوری کردووە ئەوەی ئەمە بە خوری ئەمە بە خوری ئیتر ئەوەم پێوە کردووە. ئەمانەش زۆر زۆر جوانن من تەسەوڕەکەم خاتوو ناسک لە هەڵبژاردنی ڕەنگا زۆر زۆر کارامە بێ حەز زۆر لە ڕەنگەوە لە من ڕەنگی تێرە بینم وایە لانە زۆر جوانە تەنسیقکردنی ڕەنگەکانی هەوڵداوە زۆر زۆر هەموو ڕەنگێکیش بەکارە هێنێ و تەنسیقەکانیشی زۆر زۆر لەگەڵ یەکترا گونجاوە خاتوو ناسک ئەمە دەتوانێت ئەم جۆرە کارانە دەتوانێت کەسی خاوەن کار بژێنێت؟ وەڵایی بۆ ژیانن کەمتر نەوەڵا بەس ئەوەیە یانی زیاتر خەڵکەکە ئایسا بڵێن ئیش و کار نێ لە ماڵەوە هینە ئەچێ ئیسفادەیەکی لێکە هەم کاتەکەی خۆی پێباتە سەر هەم ئیسفادەیەکیشی لێکە ئیسفادە هەیە بەس یانی بەڕاستی ماڵ ناژێنێ. باشە جا ئەوە لە سەرەتاشا باستم لێوە کرد ئیتر وەرزی سارد و سەرمایە خەڵک حەزیان لە کڵاو و پێچ و ئێستا خەڵک حەزی لە شاڵ کڵاو و و مل پێچە با لە بزانم فەسڵی ئەمانەی بەهارە حەزیان لە کۆڵوانە و چەفتە و ئەم شتانە. باشە ئەمانە چییە ئەمانە با. ئەوە مل پێچە. زۆر باشە ئەمە مل پێچە؟ بەڵێ ئەوە هەر یەک سەری کەیتە ملێ. وەڵا شتی زۆر جوانی تیایە. زۆر باشە زۆر زۆر جوانە کارەکانت ئەتوانی هەر بەم دوو قەی کەیتەوە ئە شێوازەیە. بەڵێ. ئەگەر قژم تێک نەیەمەوە باش جامە زۆر گەرمە گۆڕیش ئەمە چەندێکە پێچێ بۆی کەم بابەتانە وڵی چکە دەستم ڕاهاتووینم زۆرم پێ ناچی ئەگەر دانیشم ینی لەسەری دانیشمیشی تر نەکەم زۆر باشە لەوانەیە دانێکیا بە ساعەتێ تەواو کەم. بە ڕۆژ زیاتر حەزت لە ئیشکردنە یان بە شەو؟ وەڵای گوێ لە بە چی شەو ئەگری کەمتر کاتێک بە شەو ئیشەکەی؟ شتەکان حازرەکەم بڵێم کە شتێک بمەوێ بیکەم باشە. بۆ بەیانی ئیشەکەی لەسەرەکەم. باشە ئەم کارانە بۆ نموونە ئەگەر بخرێتە ناو غەسالەوە یان ئەگەر چوزانم خورییەکی بێتە دەرەوە ئاسان چاک ئەکرێتەوە دواتر؟ وەڵای خۆی گەرم هینانە خوری تۆزێک ناسکە بەڵێ. بەدەست بیشۆی باشترێکە بەدەست. بەس گەر بە غەسالە وشکیشی کەیتەوە وەر باشە چونکە ئاوە ئاوەکە شۆڕە باشە بێتەوە خاتوو ئەکشێ. ناسی باسم لەوە کرد یانی دایکانی ئێمە و هاوشێوەکانی وەکو ئێوە بۆ نمونە کاتێک خەریکی ئەم کارە دەستیانن بەڵێ. هەموو تەرکیزتان دەبێ لای کارەکە بێ یان گوێ لە گۆرانیەک دەگرن سەیری تەلەفزیۆن ئەکەن لەگەڵیا؟ وەڵایی بۆ سەیری هی وا هەیە دەستی ڕاهاتوو یانی ئەتوانێ یانی هەر سەیریشی نەکا ئێستا ها هەیە لفکە ئەچنێ هەر سەیری ناکا ئەیچنێ گۆرەوی ئەچنێ هەر سەیری ناکا ئیتر بە پێی تەرکیزی ئەو کەسەیە. باشە ئەمانەش کڵاون کڵاوەکانیش زۆر جوانن جا تۆ کڵاوەکانت بە سادە کردووە هەیە نەخش و نیگاری تریشی تیاکە لەو نەخشەکانی تریشا شارەزایەکی باشە هەیە چونکە هەر وەڵا من ئێستا ناڵم درەنگیش پێیان وتم شیشم نەهێنا گینە بە شیشی شتی زۆر جوان دروست دەکەم بلوس و شتم دروست دەکرد جاران ینی بڵێن هێلەکم دروست کردووە ملکێچم کردووە بە شیش. نا بچۆرە ئەو دیوە پێمە بە هەندێک شتی جوانی هەیە لە تەنیشت خۆشیەوە دانیشە پیشانمان بە و زۆر باشە. سەیری دەستیشی بکە بزانە ناتوانی فێری چنین من قەت بیت. فێر نابم خاتوو ناسکە نایزانی. زۆر تەمەڵم لە ئەبێ هەر وا بڵێ خاتوو ناسکە ئەبێ خانم وا بڵێ هەموو کەسێ وا بڵێ ئەزانی فێر ئێستا نابم. ئەم جیلەی کە ڕۆیش دەڵێن جیلی ئاڵتونی باشە. ئەمان زیاتر ئەمە جوان خەریکی ئەم زۆر جوان. شتانە بوون لە ماڵەوە دانیشتن وەکو ڕاستە. ئێستا ئەنتەرنێت و بۆ تەلەفزیۆن ئەو بێستە شتانە نەبوون. دەستیان نەگرتووە باشە. ئیتر جاری وا هەبووە شەش حەو ماڵ لە ماڵێکا بۆ ئیتر بخوان دانیشتوون لە حەوشە جا نیشانیان ئێوە کرا و لەو فێر ئێوە بووە لەو مانان فێر هەمیشەش بووە. گلەییتان لەم جیلەش هەیە وایە؟ ئەڵێ وەڵایی خۆمان ئەزانی دەرنەچوون و. جیلێکی تۆزێ یانی لەوە چ تەمەڵین. تەمەڵ بووین بەخوا یانی بۆ لەوە خواردن ئەچێ و یان لەوە. شتیش بۆ خواردن و شتیش هەر وایە یانی هەتا جارێ چێژ لە هێندە جار بە باشە دلێوەری بۆ وایە داوایەکە. خاتوو بەخوا ناسک؟ هەموومان وانین بۆ خاتوو وایە ناسکە. خاتوو ناسک؟ ئاخر ئەزانی چی زروفەکە وای لێهاتووە و سەرقاڵیشە ئێستا هەر کە لە خەو هەڵەستە خێرا پەلاماری موبایلەکەیە ڕاستە. بەخوا ئیتر وەختی وا کە سەیری شت کرد بە شتێکەوە یانی مەشغوڵ ئەبی. ئاگا لێ نامێنێ وەختەکە ڕاستەکەی. دەڕوا بەس کە ئەمە ئیشەکەی بەخوا وەختی وا لەسەر ئیشەکە دانیشم وەختێک زام بانگەیە یانی ڕاستەکەی خوا کاتەکە لەشت دەڕوات ساغ و بێ. ئیتر. بێگومان ئەمانەش ڕێژەییە خاتوو ناسکە ڕەنگە زۆر کەسیش هەبێ لەم جیلە بێ ڕاستە. کاری ناوماڵ بکا ئەم کارە دەستیانە تایەت بکا ئێستا لە ئەمە کچی دەرەوە زۆر نیە؟ گەنجمان لەگەڵایە لە گروپەکەمانا هەر زۆر زۆر دەستڕەنگین و وەکو زۆر چۆن لە کوردەواری ئا. ئەڵێن با شیش و کەباب بەیەکەوە نەسوتێ هەر هەموویان بەو ئەرێ وەڵا شێوازە نا نین نەوەڵا باش. کچی زۆر گەنج و هینمان لەگەڵە ئیشیشی زۆر زۆر جوانە. ڕاستەکەی خاتوو ناسکە کەمێک قسە لەسەر ئەم جانتایانەش بکەین بەڵێ. ئەم جانتایانەت بۆ نموونە بیرۆکەی بیرۆکەی دروستکردنی جانتا لە چیەوە سەرچاوەی گرت هەستەکەم تۆزە کار لە کارکردن لەمانەیە قورستر ئەمە بێ لە تۆزە چاوانەی قورستر ترەوە چونکە نیە؟ هینەکەی ئەستوورە خوریەکەی ئەستوورە وایە. خۆی ئا لە پێشا ئەو هینی مناڵانەم دروست دەکرد دوایی خۆی ئیستفادەش هەیە ئەم یوتیوب و شتەش ئیستفادە هەیە جاری وا سوودت لەوە سەیرەکەی بینیوە؟ سوودت بەڵێ لە ئەرێ وەڵا سۆشیال زۆر میدیا زۆر و یوتیوب و بەڵێ بابەتانە ئەرێ وەڵا وەرگرتووە؟ بەڵێ. زۆر باشە چونکە ڕەنگە زۆر کات کۆمەڵێک چنینی تازە هەبێ ئا بە تەبعەن ئەرێ شێوازی وەڵا نوێ ئا تۆ لەوانە یانی بتوانی جاری وایە فێر بی تۆ وەنیە؟ چنینەکەی بە قورسی کردووتە بەس کە سەیرەکەی بە ئاسانتر هەیە. ڕاستە. وایە. بۆ نموونە. باشە زۆر خاتوو باشە ناسکە ئەمەشیان ئەمیشات وا شاڵ. ئەکرێ و وراسی بێ و بۆ ماوەیی بێ لە دایکەوە بۆ کچ بمێنێتەوە وەڵا لە ئەوەش کوردەواری دەکرێت و خۆمانا. بەس یانی بە هەیە هەر سەلیقەی هەیە حەزی لێیەتی هەیە ئاها. مناڵ لە مناڵی بچووکەوە حەزی لە ڕاستە. یانی بازە شتێکە. زۆر باشە ئەمەش شاڵە شاڵە سەرشان بەڵێ. سەرشان و گوڵانم پێوە شاڵی تر کردووە. گیان؟ گوڵانم پێوە کردووە. زۆر زۆر جوانە ئەی ئەمە چەند ڕۆژە پێچوە ئەمە تۆزە گەورەترە لە چاوانی ترە. گەورە وەڵایی چونکە چینەکەی سادەیە یانی نەخش و شتی تیا نیە هەر سادە کردوومە ناڵم دەستیشم ڕاهاتووە زۆری پێ ناچێ. گوڵەکانی زۆر. شەر خۆو چنیوتە بەڵێ وایە؟ بەڵێ گوڵەکانی شەر گوڵەکان. خۆی چنیوێتی. زۆر جوان. باشە ناسکە خان ئەگەر ئێستا بینەرێک بیەوێت ئەم کارانەی خاتوو ناسکەی دەست کەوێت تۆ بەڵێ. page ە هەیە دوکانە هەیە لە چ ڕێگایەکەوە ئەم کارانەی نەوەڵا تۆیان من دەست هەر کەوێت؟ ناڵم لەگەڵ گروپەکەیام ئەگەر بیانەوێ لە پێشانگاکانا زۆر بەشداری ئەکەم یانی تەقریبەن چەند ساڵە لەگەڵ مامۆستا بەیان لە پێشانگا بەشداری ئەکەم. باشە ئەوە تۆ سەرقاڵی ئەوەشیت ئەگەر بێت و بۆ نموونە دانەیەکە لێ تێکچێ بێ هەمووی هەڵوەشێنیتەوە؟ وەڵا ئەگەر زۆر ناشیرینی بکا ئەرێ وەڵا. ئەها شتی وا لێ بەسەر هاتووە؟ وەرەوەڵا وەختی وا هەیە بەسەر یەنی بەس جاری وایە یەعنی ئەتوانی بە شتێکی بەسیت بازێکی پێ بەی ئەها هین کات باشە هەموو هەموو جۆرە هەڵنەوەشێیتەوە. جیاوازەکانی چنی نەزانی وەنیە؟ وەڵا ئەکسەریەتی زۆری ئەزانم چونکە هەر لە زووە چنینم کردووە. نالە لەشت چەشتی ساغ مناڵ بێت. ئەبینم لەو سەرەوە وابزانم ئەوەش زۆر زۆر ناسک و جوان دیارن لای منەوە. ئەمانە وەنیە؟ زۆر زۆر جوانن. زۆر باشە ئەمانەش هەر عەزیز وەکو. مناڵە. عەزی مناڵە لە ڕابردووە زۆر گرنگیان بەم کاری دەستی و خوری و ئەم بابەتانە یاوە لە زستانە زۆرینەمان ڕەنگە کە ڕەسممان هەبوو بێ بەم شتە خوریانەوە ڕەسممان پێوە گرتبێت و تا ئێستاش مابێتەوە لە ئێستایا خەڵک تا چەند حەزیان لەوەی ئەمانە بۆ مناڵەکانیان دروست بکەن ئەم کارە زۆر زۆر جوانە ئەمە. مناڵ زۆر داوایەکەن زیاتر شتی مناڵ. باشە زۆر باشە ئەم عەزیەش زۆر جوانە. زۆر زۆر یەک لە یەک جوانترن. زۆر زۆر جوانە دەستە خۆش بە خاتوو ناسکە. خاتوو ناسک ئێ گرنگیشە. کڵاوەکەو گەیشت بە کوێ؟ وەڵا ئێستا تۆزێک گرنگیش ماوە. هەیە ئێمە بلوسێک جل و بەرگێک پۆشاکێکی خوریمان هەیە جاران من بیرمە وابزانم ئەیانوت شیتەڵی بکەرەوە واتە هەڵی وەشێنەرەوە لە یەکتر بەڵێ بکەرەوە بە بەڵێ خۆی و ڕاست دەکەی. دایکان و نەنکان ئێمە دەیانوت ئاوا دایان ئەیان کردەوە بە کارێکی تر جا ڕاست. ئێمەیان دانابوو خۆمان خەر خەریکی هەڵوەشانەوەی ئەم جۆرە تۆ لە بلوس و شت چنی شتە نەزانی ئاری؟ نەوەڵا بەس ئاوا بینیوە لە بەردەمما کراوە نەنکم کردوێتی زۆر دەست خۆش دەزانی من دەست دایکم ڕەنگینە زۆر زۆر باش لێزانێ بەڵام تا ئێستا من هەر فێر نەبووم لێوەی. ئاخر دە یانی یان زەوقە لەسەر سەلیقە و وایە. لەسەرینە یان حەزت لێ نەبوو فێر بی ئەگینا هەریتر بەوە خۆم پەڕانوتەوە تومە من قەت ئاخر فێر ئاوە نابم. ناڵێ بازی ئاوە. زۆر خاتوو باشە. ناسک عوسمان زۆر زۆر بەخێر بی دەستت خۆش خۆش بێ دەستت زانیم خۆش بێ خاتوو کڵاوەکەش ناسک. کاتی خۆش ئەوێت بێ بەڵام ئاخۆ. بە سوپاسەوە ئەو کڵاوەی کە بینیتان هەر ئەمڕۆ لێرە پێش بەرنامەکە ئاگامان لێ بوو سەرقاڵی چنینی و ئەنجامی دا کاتی ماوە بەڵام دەستخۆشیت لێ ئەکەین زۆر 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 سوپاس. سوپاس دەستەکانت خۆش بێ وەڵا منیش سوپاس. لێرەوە زۆر سوپاسی مامۆستا بەیان ئەکەم لەیلا خان کاک چالاک لە سەندیکا هەر جەماعەتی سەندیکا گەورە و بچووکیان زۆر ڕێز و سڵاوم بۆیان هەیە گروپێکمان هەیە لە ینی کۆمەڵێ ئینسانی باش خوشک و برای باشی ڕێک و پێک ینی هەر وەکو خێزانێکمان لێ هاتووە زۆر باش هەر چاویان بمێنن ماچەکەم و ڕێز و بەیەکەوە. حورمەتیان لەسەر سەرم خۆش زۆر زۆر دووبارە سپاس دەست بۆ خۆشی تۆ زۆر بەخێر ماندوومان کردی ئەم کارە نەوەڵا جوانانە دەستان تێنایە خۆش بێ زۆر ستۆدیۆ سپاس ستۆدیۆکەمانت جوانتر خۆش کرد بێ بە ساغ کارە بن دەست دەستیەکانی خۆش بێ خۆت زۆر دووبارە سپاس سپاس بۆ تۆ. خۆش بێ.